ئەمە ناوچەکانی مووسڵی کۆنا 6 مانگ بەر لە ئێستا بەهۆی شەڕی ئازادکردنەوەی لە ژێردەستی تیرۆریستانی داعش بە تەواوی وێران بووە و تا ئێستاش دەیان تەرمی هاوڵاتیانی ئەو گەڕەکانە لە ژێر خاک و خۆڵی خانوەڕخاوەکانی ئەو گەڕەکانە داماونەتەوە. باسم هاوڵاتیەکی ئەو گەڕەکەیە تەرمی 4 برازای تا ئێستا لە ژێر خانوەڕخاوەکان داماون و دەڵێت لە تواناماندانە لەسەر ئەرچی خۆمان شۆفەڵ و کرێکار بێنن بۆ دەرهێنانی تەرمەکانمان. 6 مانجیشە چاوەڕێی لایەنی پەیوەندیدارین هیچیان بۆ نەکردین و هەر دەڵێن چاوەڕێکەن تا نۆرەتان بێت. أعداد كثيرة. نعم أنا من الناس راح لأولاد أخوتي 4 يعني. ژمارەیەکی زۆر تەرم لەژێر خانووەکانن. من یەکێک لەو هاوڵاتیانم کە 4 کوڕە برازام تا ئێستا لەژێر خانووە ڕووخاوەکانن. زۆربەی ئەو تەرمانەی کە ماون هی خەڵکە هەژار و کەم دەرامەتەکانن و لە توانایان دانیە تەرمەکانیان دەربێنن. ئێمەی خەڵکی ئەو ناوچانە هیچمان نەماوە بیفرۆشین تا بیدەینە شۆفەڵ و کرێکارەکان تەرمەکانمان بۆ دەربهێنن. مووسڵی کۆن لە 8 گەڕەک و ناوچە پێک دێت تا ئێستا بەهۆی زۆری تەرمی هاوڵاتیان لە ژێر خاک و خۆڵی خانووەکان دانیشتوانەکەی نانتوانیوە بگەڕێنەوە و دەست بە ئاوەدانی بکەنەوە. هنالك بعض من الجثث موجودة في هذه المكان لا زالت لم تنتشر أكثر من تقريبا 13 جثة. تا ئێستاش 16 تەرم لێرەیە. ئەمە گەڕک و کۆلانەکەی ئێمەیە. ئێمە دەمانەوێت بگەڕینەوە بەڵام دەبێت ئەو تەرمانە هەموو هەڵبژیرێتەوە چونکە بۆنەکەی زۆر ناخۆشە. ئەمە نەخۆشی دروست دەکات بۆ مرۆڤ بە تایبەتی بۆ منداڵ. پۆلیسی بەرگری شارستانی و شارەوانی ئەو شارە دەڵێن تەرمەکان ئەوەندە زۆرن پێویستیمان بە هاوکاری نێودەوڵەتی هەیە بۆ دەرهێنانی ئەو تەرمانەی ژێر خانووەکان. قبل يومين تم رفع 50 جثة للشهداء من أبناء مدينة الموصل. پێش 2 ڕۆژ 50 تەرمی شەهیدەکانی مووسڵمان دەرهێنا. ئێمە بەردەوام دەبینە سەر کارەکانمان بەڵام ئەگەر پاڵپشتی نێودەوڵەتی نەکرین بۆ دەرهێنانی تەرمەکان تا چەندین ساڵی تریش ناتوانین هەموو ئەو تەرمانە لە ژێر خانووەکان دەربهێنین چونکە یەکجار زۆرە و لە توانای ئێمەشدا نییە. زیاد لە 6 مانگ بەسەر ئازادکردنەوەی مووسڵدا تێدەپەڕێت تا ئێستا دەیان تەرمی هاوڵاتیان لە ژێر خاک و خۆڵی ئەم خانوانە جێماوە. شارەوانی ئەم شارەش دەڵێت لە تواناماندانە بە تەنها ئەو هەموو تەرمە دەربێنن. گەیلان بۆتانی کورسات نیوز مووسڵ.